سڵاو لە هەموو هاوڕێیان، چای هەمووتان ماچەکەم، وابزانم خشەخشی تێکەیە کرد. باش ئێستا بەڕێزان تەبعەن ئەمە خواردنممان نەتێ. تکایە بە بەردەوامی سەیری بێچوەکان بکەن، ئاگاداریان بن. تەبەنەوە هێلانەکەم بۆ گۆڕیون، کەی بینن ئەوەی سێلانەکەم بۆ گۆڕیون، چونکە ئەمە پێنج بێچوە، لەوانەیە ئەمە لامویان بچووکترێکە لە ژێرەوە بێ ڕێکنەکە نتوانێت بکاتە سەرەوە. ئێرە ئەیبینن کە وشکە بێتەوە، حسابێ بۆی چەور کەمەوە تۆزێک، ئەیبینن چونکە کە ئەو ڕێکنەیە ئەکاتن ئەوانی کە هەمووی خەنە سەر قەراغی هێلانەکە، بەڵام ئەمەیان بێچوو لەمویان ئەگەر سەیری کەن ماشەڵڵا ئەمە چەوری هەیە، ئەیبینن چەورێکە، ئەمە چەوری هەیە عەیبی نییە، ئەمە چەوری هەیە عەیبی نییە، ئەمەیان تۆزێ زەعیفە ئەگەر سەیری کەن، ئەمیش وردە وردە چەوری هەیە ئەگەر سەیری کەن، ئەگەر بیبینن وردە وردە چەوریەکەی هەیە. تەبەن ئەمانی کەژەر لە ژێرەوە زۆر دیار نین چون خۆیان پێچاوەتەوە، تێرم کردوون، وەرن هەمویانم تێر کردووە، وەرن ئەوان تۆزێکی ماوە، با تۆزێکی بەمێ ئەوان. باشە باش سەری گەلاکیشمان پیس کرد، مشکلە نیە، دوایی ئێمێ کە تەواو بووین ئەویشیان خوارد. بەڕێزان سەیری کەن، ئەم چەوریە زۆر زۆر گرنگە، ئەم چەوری هەبێت کە ئەو چەوریە بڵێن بێچۆکە سیحەتی باشە، تەندروستی باشە، هیچ کێشەیەکی نییە. وەکوتمان دایمە سەیری کۆمیان بکەن، کۆمیان وشک نەبێت، چونکە هەنێ جار کە ئەکەوێتە ژێرەوە یا مەسەلەن من ئەمەیان بچووکە لە ژێرەوە، مەجالی ئەوەی نییە ڕێکنەکە لێرەوە فڕێباتە دەرەوەی هێلانەکە، ئەیکاتە ناوەوە، کە کردیە ناوە لە ژێرەوە ئەوانی کە هینە بێت بە کۆمیانە ئەنووسێت، پێوی وشکە بێتەوە، لەوانەیە کە وشک بۆ بێوێ ڕێکنەکە بکا، نەیەوێ نەتوانێت ڕێکنەکە فڕێبات. هیوادارین ڕوون بێ، جاریکەش باسمان کردووە. چی ئەکەم ئەم بێچویان ئەگەر سەیری کەن تۆزێ لەوانی کە زەعیفترێکە. ئەمە لە بەیانیەوە، بەیانی و نیوەڕۆ و ئێوارە، بێجگە لە شەو پێش گوڵۆپ. من بەس شەو کە گوڵۆپ ئەکوژێ، ئێمە باسمان کردووە، شەو پێش گوڵۆپ کوژاندنەوە من سریلاکیان ئەیەمێ هەموو شەوێک. بەڵام ئێمە چیەکەین؟ ئەمەیان بەیانی و نیوەڕۆ و ئێوارە بێجگە لە شەو، یعنی سێ جاریکە ئەیەمێ یەک ڕۆژ، ئیتر بە تەواوەتی ئەمەش خۆیەگرێ و وەکو یارمەتیەک یەم، چونکە دایمە گەورەکان سەر بەرزەکەنەوە، بچوکەکە لەوانەیە ئاخر جار وەری بگرێت، دایک و باوکەش ئیتر فریا ناکەوێ، مەسەن بڵێن هەر ئەوەنە فریا ئەکەوێ. لەبەرەوە تکا هیوادارین ئاگاداری ئەو خاڵە بن. زۆر زۆر سپاستان ئەکەین و خواتان لەگەڵ. تا 11:15، یانی تقریبا چەند نیو سەعاتە چەندی کێ لە کاردیناڵێک تێبینەوە. زۆر زۆر سپاس، خواتان لەگەڵ.